ئەوەی کە گریاندومی زیاتر لە جارێک چیرۆکی سەمونێ بۆ شیفایە کە مامۆستا تۆفیق کەریم لە بەشێک لە کتێبەکەی کە داوی خانەخوێیە بەسەرهاتی ڕۆژنامە نووسێکی کورد لە زیندانەکانی ئەمریکا کە لە 2004 چیرۆکەکەی لە قەسر نووسیوەتەوە بەڕاستی گریاندمی چکە چیرۆکێکی دروستکراو نییە، خەیاڵ نییە، چیرۆکی تەنها کچێکێتی کە هەیەی و منداڵە و حەزی بە سەمونە و بۆ یەکڕێ و بۆیە هێنێتەوە بەڵام شەو ڕێگای گیرێ و ناگاتە ئەو شوێنی کە ماڵ و مناڵەکەی لێیەتی شەو لەوێ باران ماڵەکەیانە ڕوخێنێ و شیفا کۆچەکە ئەم بە سەمونەکانەوە دێتەوە کاگات دەچێتە سەر قەبران بۆ کاتی ناشتنەکەی و سەمونەکانی بەدەستەوەی ئەمە ناخی هەژاندم زۆر گریان